خوابەیەك لە باشترین دەستەکانی وەبەرهێنان هەژمار دەکرێت. ئەنجومەنی پارێزگای کەرکووکیش پاڵپشتی خۆی بۆ دەستەکە دووپات کردەوە و ڕۆڵیشی بەرز نرخان لە ئاوەدانکردنەوە و بنیاتنانەوەی پارێزگاکە. دەستەی باڵای نیشتیمانی وەبەرهێنانی عێراق وەبەرهێنانی کەرکووکی بەیەکێك لە باشترین دەستەکانی عێراق هەژمار دەکات. بۆ پێی زۆرترین کۆمپانیای بیانی هێناوەتە پارێزگاکە و زۆرترین کاری وەبەرهێنانش جێبەجێ کراون. یەکێکە لە محافظە باشەکانی کە توانیوێتی لە ١٧٥ ئەو زەویانەی کە دامانەتیە بەکاری بێن بۆ مەشاریعانەی کە بۆی تەرخانکراوە. لە ڕێگەی ئیستثماری قطاعی خاص ئەوانەیە ئێمڕۆ توانیمان زیارەتی چەند مەشروعێکی سەکەنی بکەین لە کەرکووکە کە تەنفیز کراوە بە ڕێژەیەکی بەرچاو کە ئابینری ئەو مەشاریعانە زۆر جوان دروست کراوە. کەرکووک یەکێکە لە محافظە باشەکانی کە توانیوێتی ئەو مەشاریعانە بە شێوەیەکی بەرچاو جێبەجێ بکات. خۆشحاڵی خۆیان دەربڕان بۆ محافظەکە بە شکل عام و بە محافظ و هەروەها هەیئی ئیستثماری کەرکووک کە توانیوێتی بەم فترەکەمە کە ئیشەکانی بە جوانی بڕواتە ڕێوە. ئێمە ئینشاءاللە هەنگاومان ناوە و ڕاشناوەستین و ئینشاءاللە لە ماوەیەکی کەمی ترە ئێمە ئەتوانین کەوە مەشروعی زیاتر بکەین لە هەموو مەجالێکەوە. ئەنجومەنی پارێزگای کەرکووکیش پشتیوانی خۆی بۆ دەستەی وەبەرهێنانی کەرکووک دووپات کردەوە و ڕۆڵی دەستەکەشیان بەرز نرخان لە پای ئاوەدانکردنەوە و بنیاددانەوەی پارێزگاکە. بە شەک لە ئەندامانی ئەنجومەنیش داواکەن پشتیوانی زیاتری ئەو دەستەیە بکرێت. مەسەلە وەبەرهێنان لە کەرکووکە مەسەلەیەکی گرنگە. تۆ ناوەدانکردنەوەی پارێزگایە لە ڕێگەی وەبەرهێنانەوە ڕێگەیەکی زۆر باشە و پێویستە لەسەر وەبەرهێنەکانەکە ناوخۆیی بن ئەگەر ویانی هان بدرێن بەوەی کە سەرمایەکانیان لێرە وەگەرخن و بتوانن لە کۆمەڵێک مەجالە وەبەرهێنان بکەن، هەر ئەوە نەبێت کە حەسر بێت لە مەسەلەی نیشتە جێبوون و دروستکردنی خانوویەکەی نیشتە جێبوونە، بەڵکو هەنگاو هاوێ بۆ مەسەلەی پیشەسازی و مەسەلەی بەشەکانی تری خزمەتگوزاری و زۆرترین سەرمایە گوزاری بکرێت لەم شارەیە. دیارە کەرتی وەبەرهێنان لە هەموو دنیادا تەواوکەری کەرتی گشتیە بۆ ئاوەدانکردنەوەی هەموو ئەو جێیانەی کە کاری تیاکەن. کەرتی وەبەرهێنانش لە شاری کەرکووکە ڕۆڵی تایبەتیان بووە لە ئاوەدانکردنەوەی کەرکووک، بەڵام بەداخەوە بەهۆی ئەو کێشە زۆرەی لە زەویزار هەیە لە کەرکووکە و بەهۆی ئەو کێشانەی کە بەغدا دروستێکا بۆ پارێزگای کەرکووک لە ڕووی ئاوەدانکردنەوە، دیارە کەرتی وەبەرهێنان زیاتر تەشجیع نەکراوە لەلایەن بابڵین بەغداوە. هیوادارین لە کەرکووکش ئەم ستافێک کە کارەکەن وازانین ستافێکی ئیجابین و کاری ساکیان کردووە، بەڵام پێویستیان بە پشتیوانی زیاترە بۆی کارەکانیان بەرەو باشتر و گەشەتر بڕوات. بەوتەی سەرۆکی دەستەی وەبەرهێنانی کەرکووک لە ئێستادا وەبەرهێنەرانی بیانی بە شێوەیەکی بەرچاو ڕوو لە پارێزگاکە دەکەن و دەیان ملیۆن دۆلاریان خستۆتە کارەوە. بۆیە بە پشتیوانی ئیدارەی کەرکووک دەستەی وەبەرهێنان هەنگاوی گرنگی ناوە بۆ پێشکەوتنی ئابووری و بنیادنانەوەی کەرکووک. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. وەزارەتی پەروەردە لە ڕێگەی کۆمپانیایەکی توتن و